بسم الله الرحمن الرحيم. الحمد لله والصلاة والسلام على رسول الله صلى الله تعالى عليه وسلم. بخوشي جواني أم بارانا پربركتيك لأسمان وبومان داباري ودلي هوماني قشكر بپيسم زاني سنة كاني باران بارين لخزمتانا باسكم شوار سنتي پیغمبري خواه صلى الله عليه وسلم نبكاتا سنة يكمين دانا سنة كاتك باران باري إنسان مسلمان ئەم دوعاە بخوێنێ بڵێ اللهم صيبا نافعا واتە خوای گیان بارانەکە دەنێک گەورە و بەخوڕ بێ و پڕ بەرەکەت و نەفع بێ. دووهەمین سنەتی پێغەمبەری خوا صلی الله عليه وسلم ئەوەیە کە ئینسان هەندێک لە لاشەی خۆی بداتە بەرباران. پێغەمبەریان صلی الله عليه وسلم شانەی مبارەکی ڕوتە کردووە چۆ بەرباران. سێهەمین سنەت ئەوەیە کە ئینسانی مسلمان لە کاتی بارانبانیان دوعای زۆر بکات، چۆن لە کاتی سوژدا دوعای گیرا ئەبێ، چۆن لە کاتی دوای بانگا گیرا ئەبێ، کاتێک لە کاتەکانی گیرابوونی دوعا بریتێ لەو کاتێک کە نمەی بارانەکان ئەکەونە سەر زەوی. چوارەمین دانە لە سنەتەکان ئەوەیە ئینسانی مسلمان بەڕووی گەشتەوە بەرەو پێری یەکتر بڕۆن و بڵێن مطرنا بفضل الله تبارك وتعالى، بارانمەوە بارێنرا بە فەزلی خواوە جل جلاله، گەورەی خوا، فەزلی خوا، ڕەحمەتی خوا، بەرەکەتی خوا لەیان نەکەین. یا ڕەبی خوای گیان ئێستا نمەکانی تۆ ئەکەونە سەر زەوی، داوام لێ ئەکەین لە گوناهەکانمان ببوورە، دەرگاکانی خێر بەسەرمان ئاواڵاکە، هەر کەس سەرێکی ئەم ڤیدیۆی ئێمە ئەکا و گرفتێکی هەیە بۆ چارەسەرکە و عاقبەتی پڕخێرکە.